پرسیارێکی دیکە فێرخوازێک دەفەرموێتن کاک دکتۆر ڕوونکردنەوەکمان لە بۆ بدا لەسەر فەرموودە معلقەکانی بوخاری، ئایا هەمووی صحیحە؟ لە کاتێکەمە دەڵێن صحیح بوخاری کام لە حەدیثەکان صحیحە؟ تێبینیتان چیە لەسەر معلقەکان؟ جوانە بەڕێزان، فەرموودەی معلق جارێک پێش هەموو شتێک فەرموودەی معلق بە شێوازێکی گشتی فەرموودەیەکی ضعیفە. بۆ ضعیفە؟ لەبەر ئەوە چونکە مەرجی یەکەمی حەدیثە صحیحی تێدا نییە، چونکە سەنەدەکەی پچڕانی تێدایە. معلقیش جورەکە لە جورەکانی حەدیثی منقطع کە حەدیث کە پچڕان لە سەنەدەکەیدا هەبی، ئەویش ئەوەیە کە لە سەرەتای سەنەد پچڕانەکە دەست پێکرابی لە شیوخی ئەصحاب السنن والمصنفات. کەواتە حەدیثی معلق چونکە اتصال السند تێدا نییە، متصل نییە، سەنەدەکەی پچڕانی تێدا، سەنەدەکەی ضعیفە، کەواتە حەدیثەکە ضعیفە بە شێوازێکی گشتی. بەڵام معلقاتی صحیحین حکمێکی تایبەتی هەیە و بە تایبەتی کە لە بخاری زۆری هەیە، معلقات حەدیث معلق لە بخاری زۆری تێدا هەیە. بەڵام لێرە بەڕێزان جارێک پێش هەموو شتێک بزانە ئەو حەدیثانەی کە معلقن لە صحیح بخاریدا یەک حەدیثیشمان نییە لە ناو حەدیثەکان، لە ضمنی حەدیثەکان، لە صلبی ئەبواب و کتوبەکانی بخاری حەدیثی معلقمان نییە. ئەدی لە چێ هەمانە؟ لە تەراجمی ئەبواب. لە تەراجمی ئەبواب یعنی چۆن؟ ئیمام بخاری زۆر جار ویستیتی تەنانەت لە بودانانی ناونیشانی بابەکیش بە حەدیث دابنێت. حەدیث یعنی طبعا ناونیشان مثلا بۆ نمونە ئێمە لە صحیح بخاری چەند کتابمان هەیە؟ 97 کتابی هەیە، کتابی علمە، کتابی ئیمانە، کتابی طهارەیە، کتابی صلاتە، زەکاتە إلى آخره، وانیە؟ 97 کتابمان هەیە. لە هەر کتابەک کۆمەڵە ئەبوابی هەیە، بۆ نمونە کتاب الصلاة، كتاب مثلا صلاة العيدين، كتاب صلاة الخسوف والكسوف، كتاب ها أوانا شيء أبواب، أو كتاب الصلاة أو دي باب صلاة العيدين، باب صلاة الكسوف، باب صلاة الضحى، أوانا أبواب. لجيرنا ونشاني هر بابك كمال حديثي لخوي دقري. سنة لا ده. أو جالينا إمام بخاري نكله هموي لهندك لأبوابي خوي ويستيتي تنانت لعنواني بابكش بحديث بهني. ليرة إمام بخاري طبعا معلومي همولاك كناو نشان مفروض هو تشبي؟ كردي. مفروض هو كردي. آخر ناكري ناو نشانك سند ومتنو يعني دوسي ديربي. شنو ناو نشانك هي دوسي ديربي؟ عادة ناو نشان دبي كردبي. بوي ليرة إمام بخاري اختصارا بو أوي كرد بكتوا سندي حديثك حذف كردوا. قلتي مثلا تانية ناوي صحابي هنا وبون منا مثلا قال أبو موسى الأشعري حين دخل عثمان رضي الله عنه غطى النبي صلى الله عليه وسلم ركبتيه حين دخل عثمان. قال أبو موسى الأشعري. إيه باشا بخاري خو تابعينيها تا أبو موسى الأشعري بيني بي. مثلا السندي بيني خو بيني أبو موسى الأشعري شي كرت؟ حذف كرت بشراندي. أما لبرشي لبره وشونك وكنا ونشان هنا يتلناو صحيح أخي خودا. طبعا ليرة أجر جريمانة بلين هموي ضعيف بن. طبعا كوانية سباسة كم كوانية بلام أجر جريمانة بلين أو معلقات أنا هموي ضعيف بن. مثقال ذرة كاريجري لسر حديث كاني بخاري ناك أبوه لبره وشوك أصلا أو نهي هنا وكو حديثك لناو أبواب كان واضحة أو نهي هنا أو هنايتنا أو نشان با أو نيجوتوا مثلا أما حديثك من تبنام كردوا لناو كتابة كان. بەڵام ئەو جاج زانایان فەرمووانە معلقاتی بخاری دوو حکمی هەیە، دوو حکمی هەیە. ئەگە بێت و ئیمامی بخاری بە صیغەی جەزم ڕیوایەت بکە، یعنی ئیمامی بخاری بڵێت قال وەکو ئەو نمونەی باسمان کرد، قال أبو موسى الأشعري بە صیغەی جەزم، بە صیغەی مبنی للمعلوم، فاعلەکەی دیارە، ئەو وەختی حەدیثەکە صحیحە. چونکە ئیمامی بخاری ئەگە بە جەزمی بکە، بە صیغەی جەزم ڕیوایەت بکە، مستحیلە ئەگەر حەدیثەکە ضعفێکی کەمیشی تێداوی، تەنانەت وەکو ناونیشانی بابیش ئەو نایهێنی، بۆیە صحیحە، هیچ مەجالی تێدانی ئەو حەدیثە صحیحە. بەڵام ئەگەر ئیمامی بخاری بە صیغەی تەمریض پێدەگوتری، صیغەی مبنی للمجهول، ئەگەر گوتی فەرمووی قیلە أن النبي صلى الله عليه وسلم قال يان مثلا روي، يان يروى، يان حكي، يحكى، ذكر، يذكر، هي هموي صيغة مبني للمجهولة، صيغة تمريضة. أو وقتي زانان أو جاش نيان قلت ضعيفة، أو جاش زانان فرموان دبي أو دراسة أو حديث دراسة بكري، لوانية صحيح بي، لوانية حسن بي، لوانية ضعيف بي. بلام دلين تنانت أجر ضعيف يجبو حتما ضعفك دبي كم بي. چونکە ناکرێتن حەدیسەک زەعفی بەقوەت بی ئیمامی بوخاری تەنانەت بە سیغەی تەمریضیش ڕیوایەت بکە لە صحیحەکەی خۆیدا. بەڵام وەکو گوتمان تەنانەت ئەگەر زەعیفیش بوو کە ئەمە لەوانەیە لە ژمارەی هەموو حەدیسە معەلەقەکان چەند حەدیسەکی وا مەسەل هەندێک لە زانایان پێیان وابی کە زەعفێکی کەمی تێدا هەیە، ئێ ئەمە کاریگەری لەسەر صحیحی بوخاری ناکە، چونکە ئەسڵەن ئەمە شمولی شروطی بوخاری ناکە. ئیمامی بوخاری کاتی کە مەنهەجی تایبەتی خۆی هەبوو کۆمەڵە مەرجی توندی خۆی خۆی دانابوو بۆ ئەو حەدیسانەی کە لە صلبی ئەبوابدا دەهینێ، نەک ئەو حەدیسانەی کە وەکو ناونیشان دەینی لە بۆ کتابەک. بۆیە بۆ ئەوەی ئەمە بەڕاستی زۆر جار دژمنانی ئیسلام منافقەکان ڕۆژهەلاتناسەکان ئەوانەی تر ئەگە بیانەوێت مەسەلە کە تەعن لە بخاری بدەن بۆ نمونە کە دێن ئیبرازی ئەو شتە دەکەن ئیثارەی ئەو شتە دەکەن وەڵا حەدیثی ضعیفی لە بخاریدا ئەمە معلقە و هەموو زانایانی حەدیثیش دەڵێن معلقات هەیە لە بخاری. کاکە معلقاتی بخاری ئەم بەو شێوازەیە کە باسم کرد کەواتە ئەسڵەن لەسەر صحیح بخاری حساب ناکرێ، لەبەرەوە تەنانەت یەک حەدیثیشمان نییە لە ناو حەدیسەکانی بخاری لە صلبی ئەبواب هەمووی بە ناونیشان هاتووە، ناونیشانیش کە بخاری حەزفی کردووە بە مەبەستێکی دیاریکراو، ئەویش بۆ ئەوەی کە کورتی بکەتەوە، حتمما ناونیشان نابیت دوور و درێژ بی، لەبەر ئەوە وەیلا یعنی دڵنیا بن لەوەی کە ئەو حەدیسانە بڵێن حساب ناکرێتن لەسەر بخاری تەنانەت ئەگەر زەعیفیش بوو، لەبەرەوە کە ئەمە خارجی بڵێن منهجی ئیمامی بخاری.